بسم الله الحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن اهتدى بهداه أما بعد المعقد العشرون بەندی بیستەم و کۆتایی، حفظ الوقت فی العلم، پاراستنی وەقت، کات بەفیڕۆ نەدان. اذا كان العلم اشرف مطلوب، کە عیلم لەو زەمانی ئێمەدا گەورەترین مەطلوب بێ، چونکە نبووەت گەورەترین بەخش و مەقام بوو خوا سبحانه وتعالی بیدا بە بەندەیەک، بەڵام ئەوەش بە تەلەب و هەوڵ بەدەست ناهێنرێ، عەتای خوایە سبحانه وتعالی. ئێستا نبووەت نەماوە، بەڵام ئەوە ئینسان ببێتە شوێنگرەوەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە ئومەتەکەیدا عالمیکی عاملی مصلح بێ ئەشرف مطلوبە. لە بەرامبەر ئەوەش والعمر يطوى كجليد يذوب، تەمەنی زوو دەپێچرێتەوە و زوو تەواو دەبێ وەک چۆن شەختەیەک زوو دەتوێتەوە. فعين العقل، ڕێک عەقڵ، محض عەقڵ، حفظ الوقت فیه، ئەوەیە ئاگامان لەو کاتانە بێ. والخوف من تقضیه بلا فائدە، بترسین لەوەی ئەو کاتانەمان بەسەردا تێپەڕن بە بێ سوود. والسؤال عنه يوم القيامة يحملني وإياك على المبالغة في رعايته. ئەو پرسیارەی لە قیامەت لە هەموو عومرمان بە گشتی و لە گەنجایەتی بە تایبەت لێمان دەکرێ، یحملنی و ایاک، وا لە من و تۆش دەکا، من و تۆش هان دەدا، علی المبالغە فی رعایته، زیادەڕەوی بکەین لە پاراستنی ئەو وەقتە، وەڵامی لەحزە بە لەحزە بۆ خوا سبحانە وتعالی حازر کەین، چونکە خوا جل جلاله لەحزە بە لەحزە لێمان دەپرسێتەوە. قال ابن الجوزي رحمه الله في صيد خاطره ينبغي للإنسان أن يعرف شرف زمانه، واجبە لەسەر ئینسان شەرەف و مەکانی وەقتی خۆی بزانێ، چونکە تەمەنی من منە، خودی منە، من ئەو تەمەنەمم کە هەیە، هەر کەس قیمەتی کاتەکەی خۆی نەزانێ قیمەتی خۆی نەزانیوە. وقدر وقته، قدر و ڕێزی وەقتەکەی بزانێ. فلا يضيع منه لحظة أو فلا يضيع منه لحظة في غير قربة، یەک لەحزە بەفیڕۆ نەدا لە شتێک نەبێ کە لە خوای نزیک بخاتەوە سبحانه وتعالى. ويقدم فيه الأفضل فال يعني بتقريبا ينبغي للإنسان أن يقدم هكذا قدم فيه الأفضل فالأفضل من القول والعمل، باشتر و باشترەکان پێش بخا، یەعنی نەک خەریکی کاری خراپ نەبێ، بەڵکو هەوڵبدا لە ناو باشەکانیش باشترینیان بدۆزێتەوە پێشی بخا. ومن هنا عظمت رعایة العلماء للوقت حتى قال محمد بن عبد الباقي البزاز ما ضيعت ساعة من عمري في لهو أو لعب. هیچ هیچم لە تەمەنم لە لەهو و لەعیبدا بەفیڕۆ نەداوە. حتا شێخ حوسین بن تەیمیش وەکو بەزار دەڵێ نەبینراوە ڕۆژێک لە ناو منداڵان بە منداڵیش ئەو گەمەی دەکا و کاتی لەگەڵ منداڵان سەرف دەکا. وقال أبو الوفاء بن عقيل رحمه الله الذي صنف كتاب الفنون في 800 مجلد. شێخ ئەوەی لێرە داناوە هەتاوەکو ئەوە ڕەبتی کەی دەی 800 بەرگجی کتێبێک دەرەنجامی ئەو قسەیەیە، ئینی لا یحل لی ان اضیع ساعە من عمری، بە حەڵاڵی نازانم هیچ بەشێکی تەمەنم زایع بم. وبلغت بهم الحال، حاڵیان گەیشتە ئاستێک ان یقرأ علیهم حال الاکل، کاتی نان خواردن شتیان بەسەردا دەخوێندرایەوە. فلقد كان أحمد بن سليمان البلقاسي رحمه الله المتوفى عن 28 سنة، 28 ساڵ جیاوە وەفاتی کردووە. یقرئ القراءات في حال أكله، لە کاتی نان خواردنی دەرسی قراءاتی دەگوتەوە. چونکە عادەتەن لە قراءات ئەوە بە دەخوێنێتەوە مامۆستا گوێ ڕادەگرێ. ئەو ئاواش ئیبن حەجەر، ئیبن حەجەری ئەسقەلانی ڕەحمەتی خوای لێ بێ هەروای کردو. ئەو کاتانەی کاتی نان خواردنیشی بووە تەڵەبە قراءاتیان لەلا خوێندووە. خوفا من ضياع وقته في غيرها. تا لە غەیری علم شتیش دیکەدا ئەو وەختە ضائع نەبی. فكان أصحابه يقرؤون عليه وهو يتناول مأكله ومشربه بل كان يقرأ عليهم وهم في دار الخلاء. لەسەر ئاو بوون لە دەرەوە سەریاندا دەخوێنرایەوە. فكان ابن تيمية الجد رحمه الله، ابن تيمية باپیر، إذا دخل الخلاء لقضاء حاجة، گەر بۆ پێویستیی خۆی چوو بایە سەر ئاو، قال لبعض من حوله، بە یەکێکی دەگوت کە لێی نزیک بوایە، اقرأ في هذا الكتاب، ئەو کتێبە بخوێنەوە، وارفع صوتك، دەنگت بەرز بکە. وتجلت هذه الرعاية للوقت عند القوم رحمهم الله. ابن بازیش ڕەحمەتی خوای لێبی ئەلفیەی عێراقی لە کاتی دەستنوێژ شۆردن لەبەر کردو یەکێکی ڕاسپاردبوو هەر کات شێخ دەستنوێژ دەشوا تا دەستنوێژ دەشوا دوو بەیتی بۆ دووبارە کات، دوو بەیت، دوو بەیت، دوو بەیت. ئەلفی عێراقی لەو حاڵەتەدا لەبەر کرد. یاخۆ دوو بەیت دەکا 500 وەجبە و جار سان لە ساڵێکدا 500 جار دەستنوێژ دەشوا. ئەها حفاظی وقت. وتجلت هذه الرعایة للوقت، تەجەلی کردووە دیار بووە بەرهەمی داوە بەدەستەوە، عند القوم رحمهم الله في معالم عدة، لە چەند لایەنێکەوە ڕەنگدانەوەی هەبووە ئەو پاراستنی کاتەیان لە بەرهەمی ژیانیان. لم تبلغها الحضارات الإنسانية قاطبة، لەو مەعالیمانە کە بۆت باس دەکەم هەرچی حەزارەتی ئینسانی هەیە نەگەیشتوەتە حەزارەتی ئیسلامی لەو جانیبانەوە. سێرکە منها، لەو لایەنانەی کە کاریگەری پاراستنی وەقتیانی بەسەرەوە دەرکەوتووە، كثرة دروسهم، زۆری دەرسەکانیان. فقد كان النووي رحمه الله يقرأ كل يوم 12 درسا على مشايخه، هەموو ڕۆژ 12 دەرسی لای مامۆستانی دەخوێند. خۆی باسی دەکات دەڵێ شەو هەر هەمویانم زەبت دەکرد، نەمدەهێشت بەیانی دابی هەتا هەر 12 دەرسم زەبت دەکرد، سبەی دوازدەی دیکەم دەخوێندەوە. والشوكاني رحمه الله صاحب نيل الأوطار، زانی قسەیە مەکانەتی هەیە، مەکانەت صاحب نيل الأوطار، ئەوەی لەوتاری نەخوێندوێتەوە یەڵا کتێبی نووسیوە. ئەو پیاوە فەرموودەکە دەهێنێ تەخریج دەکا، سوێن دەخۆی دەڵێ و پیاوە بەس حەدیث دەزانێ، هەموو عمری خۆی داوەتە حەدیث. ئەوجا دێتە تەوجیهی ئیشکالاتی لوغەوی و نەحوی و سەرفی، سوێن دەخۆی دەڵێ و پیاوە بەس نەحو دەزانێ، هەموو عمری بەس داوەتە نەحو. ئەوجا دێتە سەر ئەسڵی مەوزوع کە خلافاتی عولەما و دەلیل و تەسحیح و تەزعیفە. ئەوجا خۆت لەبەر چاوگچکە دەبێتەوە. هەندێک کتێب هەیە بۆ فێربوونی تەواضع بچی جارجار تەماشایەکی باشە، نەی لەوپارێک لەوانەیە. والشوكاني رحمه الله صاحب نيل الأوطار تبلغ دروسه في اليوم والليلة 13 درسا، 13 دەرسی هەبوو. چۆ بابی شەوکانی عالم بوو، هەروە لە لای خۆی دایناوە، هەندێک جار دەرسیشی پێ دەوتەوە، دەرسی دەیکردە مامۆستا. منها ما يأخذه عن مشايخه، ئەو 13 دەرسە لە ڕۆژێکدا هەندێک جار خۆی دەیخوێن لای مامۆستاکانی. ومنها ما يأخذه عنه تلامذته، هەندێکیان دەرسگوتنەوە بوو تەڵەبەکان لێیان وەردەگرت. وأربى محمود الآلوسي صاحب التفسير عليهم جميعا، محمود ئالوسی بەغدادی ڕەحمەتی خوای لێ بێ صاحبی روح المعانی أربى عليهم، يعني زاد عليهم، زان معناه لما أنا كان ربا زيادته ونيا. أربى محمود وأربى محمود الآلوسي صاحب التفسير عليهم جميعا، لهم زيادتي درس فقد كان يدرس دەیگوتەوە في اليوم 24 درسا، ڕۆژێکدا 24 دەرسی دەگوتەوە. ولما اشتغل بالتفسير والإفتاء، ئەو وەختەی خەریکی نووسینی تەفسیرێکی گەورەی وەکو ڕۆح المعانی بوو کە هەندە گوتیان ئەوە هەر مەوسوعەیە، پیاونێتی وی هێناوە هەرچی تەفسیری پێش خۆی هەیە کۆی کاتەوە. والإفتاء، بوو بۆ مفتیش، نقصت إلى 13 درسا. ئیفتاء مفتیە خەریکی نووسینی تەفسیریشە، 13 دەرسیشیە لە شەو ڕۆژدا. ثم رأيت في ترجمة محمد بن أبي بكر بن جماعة، لە تەرجەمە و ژیاننامەی محەممەدی کوڕی ئەبی بەکری کوڕی جەماعەدا بینیم، أن دروسه تبلغ في اليوم والليلة نحو 50 درسا، دەگەیشتە نزیکی 50 دەرس. هەڵبەت دەرسەکان. چارەک بوون 20 دقە بوون، لەبەر ئەوە کە چەند جار لە خزمەتم لە خزمەتتاندا بمورن خزمەتتاندا باسم کردووە کەم خوێندراوە ویستویانە تەڵەبەکە زەبتی کە سویانە تەڵەبەکە زەبتی کە چونکە ئەمە باوەڕمان بەوە هەیە نفوسی ئەوان بەراورد ناکەین بە خۆمان. کێشەی کابرا کە دێتە دیارە دڵە باوەڕم پێی نییە ڕاست دەکا لە بەروی ئەو خۆی دێتە بەرچاو فکر دەکات و کات و دەتوانین ڕۆ لە شەو ڕۆژە لە 50 دەرس بخوێنی یا بڵێەوە نا کابوو نییە ئەو کیبرە ئەو غەڵەت حاڵی بوونە. بەڵام یعنی سەڕای ئەوە نزیکی 50 دەرس ئەگەر دەرسێک نیو ساعت بێت 24 ساعتەکە دادەگرێت کە ئەو دیارە دەرسەکان پوخت بوون بەس کەمیش بوو بێ نزیکی 50 دەرس. ومنها كثرة مدروساتهم ئەوە ئەو ئەوە کە لە کتێب دیراسەیان کردو و لە خزمەتیدا بوون. فقد درس ابن التبان المدونة نحو ألف مرة. تم زۆربەی طبعەکانی مدونە پێنج بەرگەوە نییە؟ ابن التبان 1000 جار لە خزمەتی مدونەی مالکدا بۆ رحمه الله. وربما وجد في بعض كتب عباس بن الفارسي بخطه. لەسەر بەرگی هەندێ لە کتێبەکانی عباس بن الفارسی نووسرابوو درسته ألف مرة، درسته ألف مرة. لە پێتان وانە بێ ئەوەش چێ دەڵێ ڕاستە؟ زای مامۆستا محەممەد ششۆیی متعه الله بالصحة والعافية هێشتا زیندوو ڕزقی خوا دەخوا لە سلەیمانی. ئەمن پا بگرە پێرار لە تەڵەبەیەکی 20 وتی منهاج بە ئێمە دەڵێ و 172مین جاریەتی منهاج الطالبین شەرح دەکە هەتا وەلی هاتووە نەسڕەن لەبەریەتی نەصی منهاجی هاتووەتە بەر لە ابن القەرەداغی بە ڕەحمەت بێ لە پێنجوێنیەوە دەگێڕێتەوە پێنجوێنی مامۆستایەوە دەڵێ دەیگوت 40 ساڵە شەرحی محەلی لەسەر جەمع الجامع دەڵێمەوە هێشتا هەندێک جێم لێ عاسە دەبێت. مامۆستای عەرجی گوتی خۆی ئەمن لە مەجلیسەکە بووم ئەو بەسەرهاتی جێڕایەوە وتی ئەمن 40 ساڵە زیاتر بەبێ دابڕان شەرحی محەلی لەسەر جەمع الجامع دەڵێمەوە. یەکێک لە مەلا کوردەکانی کوردستانی ڕۆژهەڵات پێم وایە ناوی مامۆستاکەشی دەهێنێت دەڵێ ئەوها لەسەر بەرماڵەکە بووتی پێی گوتم مەلا فڵان دنیا مەرگ و مردنە شاید بە ئەوە بیستەمین جارە من متەوەلی تەفتازانی دەڵێمەوە. ئاخر متەوەل ئەزیزانم متەوەل زۆربەی هەرە زۆر فەرموویانە قورسترین کتێبی علوم ئیسلامی متەوەلە 20 جار. مامۆستا عەبدولکەریم مدەریس لە تەرجەمەی مامۆستا یەحیای مزوری کە دەڵێ پێیان دەگوت ئیبن حەجەری کوردان 20 جار توحفەی ئیبن حەجەری لە ئەوەلەوە هەتا ئاخری گوتوتەوە. 20 جار توحفەی ئیبن حەجەر لە ئەوەلەوە هەتا ئاخری. شێخ ئیبراهیم قەرەداغی بۆی گێڕاینەوە گوتی مامۆستایەک لە مامۆستاکانی ئێران هاتووە بۆ سلێمانی، ئەوە ڕەنگە لە شەستەکان یا حەفتاکانی سەدەی ڕابردوو بووبێ. مەلاکانی سلێمانی بە دەوریا کۆبوونەتەوە چونکە دیارە عالیم بۆ مەجلیسێکیان بۆ بەستووە. عیبارەتێک هەبووە لە توحفەی ئیبن حەجەر هەرچیان کردووە تێی نەگەیشتوون کە پێیان نیشان داوە هەرچی کردووە ئەوها چتی قەڵەمێکم دەنێ. قەڵەمێکیان داوەتێ یەک خەتی لە لێ نووسیوە گوتوویەتی ئەو عیبارەتە دەبێ ئیبن حەجەر ئەوهای گوتبێ، ئەوها نەبێ مەعنای نییە، دەبێ ئیبن حەجەر ئەوهای گوتبێ. پاش ماوەیەکی زۆر نوسخەکەی خۆیان لە ئێرانەوە بۆ هێنا، تەماشایان کرد بالفعل دەقا و دەق ئیبن حەجەر ئەو خەتەیشی لەگەڵ بەڵام لە نوسخەکەی مامۆستایانی سلێمانی کەوتووە بۆیە تێی ناگەن. لەوە عەجیبتر شێخ مەحمود شاکر لە تحقیقی تفسیری طبری نوسخەیەکی ڕەدیء و خراپی لەبەردەست بووە لە 200 جێگا دیاری کردووە نابێ ابن حەجەر ئەی ابن جەریر ئەوهای وتبێ، نابێ طبری ئەوهای وتبێ، دەبێ ئەوهای وتبێ. کە نوسخەی باشی لە سعودیە و لە تورکیاوە بۆ هات لە سەر و 190یان پێکا بووی ابن حەجەر ئەی ابن جەریر ابن جەریر طبری ئەوەی گوتبوو کە ئەو دەیگوت. دەڵێ وكرر غالب بن عبد الرحمن المعروف بابن عطية والد صاحب التفسير المشهور. غالبی کوڕی عبدالرحمن باوکی ئەویش هەر مەشهورە بابن عطية، باوکی ئەو ابن عطية کە صاحب المحرر الوجيزة صاحب تفسير مشهورەکەی. دووبارەی کردووەتەوە چی؟ صحیح البخاری سبعمائة مرة، 700 جار صحیحی بوخاری دووبارە کردووەتەوە. شێخ عەبدولموحسین العەبادیش 25 ساڵ هەفتەی دوو ڕۆژ خەریکی شەرحی کوتوبی ستە بوو لە مزگەوتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم تا تەواوی کرد. کە تەواویش کرد چی گوت؟ کەناڵی ڕاگەیاندن هەموو هاتبوونە دیاری و شێخ دوو سەعات مەدە نا نا ئەوە هیچ ئەو شتانە نەبوو. الحمد لله دەرسی داهاتوو دەست پێ دەکەینەوە بوخاری دەخوێنین هەر ئەوەندە قامەوە خەڕەتی 25 ساڵ. ومنها یەک لەو لایەنش دیکە کە عینایەتی وەقت تیدا تەجەلی دەکا کەثرەت مەکتوباتهم زۆری نووسراوەکانیان. فأحمد بن عبد الدائم المقدسي أحد شيوخ العلم من الحنابلة یەکێک لە مامۆستایانی علم لە حەنابلە كتب بيده ألفي مجلد 2000 بەرگی نووسیوە. ووقع مثله لابن الجوزی هەمان شتیش لە ابن الجوزیەوە دەگێڕنەوە. ومنها كثرة مقروءاتهم زۆری ئەو کتێبانەی خوێندویانەتەوە زۆری ئەو کتێبانەی خوێندویانەتەوە. فابن الجوزي رحمه الله طالع وهو بعد في الطلب 20 ألف مجلد 20,000 بەرگی خوێندبوویەوە لە کاتێکدا هێشتا خەریکی طلبی علم بوو. بەڵێ بەرگی کتێب ئەو کاتە گچکەتر بووە، بەڵام تۆ دانێ 50 لاپەڕ بۆ بەرگی کتێب 20,000 بەرگ. شێخ محەممەد حەسەن هیتۆ خوا بیپارێزێ و تەمەنی لە خێردا درێژتر کا کە ئێستا خەریکی نووسینی مەوسوعەیەکە لە فیقه دەڵێ لە 150 بەرگدا دەردەچێ، ئێستا سەرو 75 بەرگی لێ نووسی. دەڵێ هەرچی کتێب هەیە متەداولە لە دەستی خەڵک لە ئوسول خوێندوومەتەوە، نەک ئەوە زەمەنی کە لە ئەزهەر خوێندوومە و کتێب تەبع نەکراوە زیاتر لە 10,000 لاپەڕەی مەختوطەی عولەمام لە ئوسول بەدەستی خۆم نەسخ کردو و نسخە لام بووە. هێشتا دەڵێ ووالله لا أدعي أنني فقيه لا أدعي أنني أصولي. دەفەرمی 10 ساڵ لە ئەزهەر بووم لە داخلی دەمامەوە شتومەکەکانم پێچایەوە بگەڕێمەوە بۆ سووریا تەماشام کرد قاپ و قاچاغم نییە. کوا قاپ و قاچاغ؟ نییە. ئەو ماوەیە وەڵا لەوێ شتەکم خواردووە و مۆزەکم خواردووە و میوەیەکم خواردووە و کولێرەیەکم خواردووە، قاپ و قاچاغم نەبوو دیقەتیشم نەدا. دیقەتی چ بدا؟ دەڵێ دەچووینە لای شێخ عەبدولخالق مەسعود عیلمی ئوسوڵمان دەخوێند 9 سەعات شێخ دەرسی شەڕان دەکرد 9 سەعات. تەڵەبەی ئەو زاتە بی کەی بگریەوە دەبێ قاب و قاچاغت هەیە یان نیتە. شێخ کەریم خضیر گەورەی مەکتەبەکەی مەشهورە دەڵێ هەر کتێبێک ئاخر خۆ هیچ نەبێ 20,000 30,000 عینوانی تێدایە، دەڵێ هەر کتێبێ لەو کتێبانە سەفحەکانت هەموو هەڵدایەوە تێبینی و ملاحەزەی منی بەسەرەوە نەبوو بۆ خۆت. هەر کتێبێ لەو کتێبانە ملاحەزەی منی بەسەرەوە نەبوو مبارەشی تۆ بی بە من نامەوێ. ابن تەیمیە ڕەحمەتی خوای لێ بی دەفەرمووی لەگەڵ یەکێک لە متەفەلسیفە کە پۆزی بە فەلسەفە و شت لێ دەدا گوتم قورئان و سوننەت لا لێگەڕێ ئیستیدلالی پێ ناکەم بە ئوسولی فەلسەفەی فاسیدی خۆت بناکان لێ هەڵدەوەشێنمەوە. ئەو حەدە لە ئیطلاع بە ڕەئی مخالف. ئەخیریشی زۆر خۆش دەڵێ وحینئذ كنت قد ناهزت الاحتلام لە بالغ بوون نزیک بوومەوە بالغ بووم و نەبووم. رحمه الله تعالی. شێخ محمود شاکر وەڵا دوای ئەوەی ئەو فکرە خەتەری طه حوسێنم بینی، طه حوسێن بۆ فکرە خەتەرەوە لە فەڕەنسا هاتووەتەوە و لە قاهرە دەرس دەڵێتەوە، هەستم کرد خطوڕەتێکی گەورە بەرەو ئوممەت دێ. دەرگای ماڵم لە خۆم پێوە دا و 10 ساڵ بۆ زەروورەتی ملیحە نەبێ نەچوومە دەرەوە و هەموو توراثی ئیسلامی کە کەوتە بەردەستم خوێندمەوە. شێخ ساڵح ئالی شێخ گەماوە، دەڵێن لێم پرسی قوربان کتێبێکم پێ بڵێ بۆ لوغە بیخوێنمەوە، بۆ لوغە باش بێ فائیدی لوغە بێ. لسان العرب بخوێنە. ئەخۆ قوربان لسان العرب ابن منظور 20 بەرگە. چی لێم تووڕە بوو وتی کەوابوو بڕۆ لەو سەرجادەی شێچکە بۆ خۆت بدۆزەوە غەیری طلبی علم مادام 20 بەرگەت پێ زۆرە. ئێمە دوو جار لای شێخ سەیدی مەرسەفی هەموومان خوێن، جاری سێم تەواومان نەکرد شێخ وەفاتی کرد. 20 بەرگ شوورەی نییە دەری زۆرە. لە شێخی بەلاغیەکانی ئەزهەر محەممەد ئەحمد ئەبوو موسا، شێخ محەممەد ئەبوو موسا حفظه الله، دەپرسن چەند جار دەلائل الإعجاز عەبدولقاهری جورجانی خوێندۆتەوە؟ وەڵا هو پرسیار لەوە مەکە، پرسیار لەوە بکە چەند نسخەی دەلائل الإعجاز بەدەستمەوە هەلا هەلا بووە. لەوەی پرسیار بکە، مەگەر ئەوان بۆ بژمێ بۆ ناژمێ برێ. ومنها كثرة شيوخهم، زۆری مامۆستاکانیان. فالذين جاوز عدد شيوخهم الألف كثير في هذه الأمة، زۆرن ئەوانەی 1000 مامۆستا زیاتریان هەبوو لەناو ئومەتیدا. وأعجب ما ذكر، سەیرترین شتیش لەو بابە، أن أبا سعد السمعاني، أبو سعد السمعاني، بلغ عدد شيوخه 7000 شيخ، 7000 مامۆستا. قال ابن النجار في ذيل تاريخ بغداد وهذا شيء لم يبلغه أحد، کەس لەو ئومەتە نەیگەشتووتێ. ومنها كثرة مسموعاتهم، زۆری ئەوە کە لە خزمەت مامۆستایان بەسەر مامۆستایان بەسەریاندا خوێندوونەتەوە یان ئەوان بەسەر مامۆستاکانیاندا خوێندوونەتەوە. ومقروءاتهم على شيوخهم من التصانيف المطولة لكتيب دور دريج والأجزاء الصغيرة، جزء ناملكي بچوك، فقد تعد بالآلاف المؤلفة. جاری وایە هەزارانە بە نیسبەتی هەندێکەوە، یعنی هەندێک شخص هەیە هەزاران بەس یا ئەو بەسەر مامۆستادا خوێندوێتیەوە یا مامۆستا بەسەریدا خوێندێتەوە، ئەوە ناکە دانیشە لە ژوورێ خوێندوێتیەوە. كما وقع لابن السمعاني المذكور، بەسەر ئەو بۆ ئەو ابن السمعاني وابووە، وصاحبه ابن عساكر في جماعة آخرين، ابن عساكر هەروە. جا طبعا ئەو دوانە منافسەیان هەبوو لە كثرة شيوخ، لە كثرة مطالعة. ابن عساكر لە یەک ئاست بوون هەتاوەکو سەمعانی گوتویەتی با تەتار و مەغۆلیش لە شام بن دەچمە شامەوە، دەچمە حضور مەشایخ. لەوە پێشی ابن عساکری داوە، ابن عساکر نەیتوانیوە بچێت چونکە مەغۆل بەشی شامیان داگیر کردو. ومنها كثرة مصنفاتهم، زۆری کتێبیان، حتى عدت، طبعا ئەوە هەر نووسیویانە، ئەوە کە ئەها مەکتوبات ئەوە کە نووسیویانە، بەڵام ئەوە کتێبە کتێب. حتى عدت 1000 مصنف، هەندێک 1000 کتێبیان هەیە. لجماعة من علماء هذه الأمة منهم عبد الملك بن حبيب عالم الأندلس، لەوانە عبد الملك کوڕ حەبیب و أبو الفرج بن الجوزي. دوای سەبر و ژماردنی زۆریش مؤلفاتی سیوطی 911 دانن. مؤلفاتی سیوطی ڕێک هەر ساڵی وەفاتی خۆی 911 دانن. فاحفظ أيها الطالب وقتك، کەوابووی طالب علم کاتەکەت پارێزە. فلقد أبلغ الوزير الصالح، وەزیرە صالحە لە خواترسەکە بە بەلیغی ابن هبيرة في نصحك، بە بەلیغی نصحی کردووی و نصیحەتی کردووی، بقوله والوقت أنفس ما عنيت بحفظه، وەقت نەفیسترین و بەنرخترین شتێکە کە ئیعتینا و گرنگی بە پاراستنی بدەی، بەڵام وأراه یان وأراه هەردووک تەواون، أسهل ما عليك يضيع، دەبینم لە هەموو شت زیاتر ئاسان لە ژێر دەستت دێتە دەرێ و زایع دەبێ. الخاتمة، کۆتایی کتێبەکە. إلى هنا بلغ القول التمام، قەولی تەمام، قەولی تەواو سابت هەتا ئێرە هات، یان إلى هنا بلغ القول التمام، لێرە قەول بە کۆتا گەیشت. وحسن قطع الكلام بالختام، جوان و ڕێکە لێرە قسەکانمان ببڕینەوە و تەواوی کەین. فيا شداة العلم وطلابه، لە ڕاستیدا شادی مغنیە گۆرانیە، بە تایبەت ئەوە کە حشتر لە ڕێی دوور بە دەنگی خۆش دەجوڵێ دەجوڵێ حەماسیشی بۆ پەیدا دەبێ و ئەوە شادیە لە ڕاستیدا. ئەوە کە گۆرانی دەڵێ بۆی هەم خەڵکی کاروانەکە ماندوو نەبن هەم، بەڵام لێرە ینی ئەوە کە ئیدعای عیلم دەکا و ئەوەی باسی دەکا و لە خەیاڵیەتی. ويا قصاد الفقه وأربابه، ئەی ئەوانەی قەسد و مەبەستان فقهە، ويا أرباب الفقه، خاوەنانی فقه. امتثلوا معاقد التعظیم وانتم تقبلون علی مقاعد التعلیم، ئەو بەندانەی تەعظیمی عیلم لە خۆتاندا بەرجەستە بکەنەو کاتێ ڕوو لە مەقاعد و کورسیەکانی تەعلیم دەکەن. ئەو کاتە کەواتان کرد تجدوا نفعه وتحمدوا عاقبته، سوودەکەی دەبین و عاقبەتەکەیشی حەمد و ستایش دەکەن. وإیاکم والتهاون بها والعزوف عنها، ئامان نەکەن بە کەمی بزانن تهاون، والعزوف عنها عزف عن الشیء پشتی تێکرد و وازی لێهێنا، وازیان لێبهێن. فإنها ئەم معقدانە مفتاح العلم کلیلی دەرگای عیلمن، ومرقاة الفهم سولەم و پلیکانەی فەهم و تێگەیشتن، ئەو پلیکانەیە دەمانبا بۆ تێگەیشتن. فبها بەمانە تجمع العلوم وتؤصل عیلم کۆ دەکرێتەوە و تەئسیل دەکرێ، یەعنی ڕەگ و ڕیشەی پێ دەچەسپێندرێ. وبها تیسر الفنون وتحصل بۆیە ئەم مەعقیدانەوە عیلم ئاسان دەبێ و بەدەست دەهێندرێ. فشمروا عن ساعد الجد قۆڵی جدیەتی لێ هەڵکەن. ولا تشغلوا بميعة الجد جد پشک و بەشە لە دنیا مەیعە وەکو فێروز ئابادی دەڵێ رائحة طيبة جدا عطر طيب الرائحة جدا بۆنیشی زۆر خۆش بۆن خۆشی پشک و بەشی کەمی دنیا مەشغوڵتان نەکە. واحفظوا رحمكم الله قول أبي عبد الله بن القيم رحمه الله ڕەحمەتی خوا لە من و ئێوەش ئەو قەولەی ابن القیم لەبەرکەن و لە خەیاڵتاندا بێ کە دەڵێ طالب النفوذ إلى الله والدار الآخرة ئەوەی دەیەوێ بگا نفوذ لێرە گەیشتنە نەفەذە ینی لە شت دەرچوو گەیشتە شتێک وە نییە کاتی شتێک کون دەکا و شتێک تێدەپەڕێن دەگاتە شتێک ئاوانی ئەوەی دەیەوێ بگاتە لای خوا و قیامەت و بەهەشتی مەبەستە نەک بەس ئەوە بل الی کل علم و صناعە و رئاسە ئەوەی دەیەوێ بگاتە هەر عیلمێک هەر صناعەت و پیشەسازێک هەر ریاسەت و گەورەیەک بحيث بەجۆرێک يكون رأسا في ذلك ببێتە سەر و ئیمام مقتدا به فيه خەڵک اقتدای پێ بکا و چاوی لێ بکا پێویستی بەوەیە يحتاج أن يكون شجاعا مقداما شوجاع بێ ئازا بێ و هەر قدوما بەرەو پێشەوە بڕوا. مقدام یعنی ئازا چونکە ها لە پێشەوە هاتووە چونکە هەر بەرەو پێشەوە دەڕوا. حاکما على وهمه خۆی حاکم بێ بەسەر خەیاڵیەوە خەیاڵی نەیهێنە و نەیبا. غير مقهور تحت سلطان تخيله ناچار و ژێردەستەی سوڵتانی خەیاڵاتی نەبێ عەمەلی هەبێ عەمەل زاهدا في كل سوى مطلوبه غەیری مەتڵوبەکەی هەموو بەکەم تەماشا بکە عاشقا لما توجه إليه ئەوە کە ڕووی تێکردووە خۆشی بوێ عارفا بطريق الوصول إليه شارەزا بێ بەو ڕێگای دیگەێنێتە ئەوێ والطرق القواطع عنه ئەو ڕێیانەش کە نایگەێننە ئەوێ ئەو ڕێچکانەی کە گومڕای دەکەن و نایگەێننە ئەوێ و قەتعی دەکەن مقدام الهمة هیمەتێکی ئازای هەبێت ثابت الجأش جەش نەفس و دڵە. دڵی سابت بێ، ترسنۆک و لەرزۆک و بێتوانا نەبێ. لا یثنیه عن مطلوبه لوم لائم لەومەی هیچ لۆمەکارێک نەیگێڕێتەوە لە مەطلوبەکەی. ولا عذل عاذل بەهەمان شێوە عذل لەومە لۆمەیە. کثیر السکون زۆر هادئ و ساکن بێ. دائم الفکر بەردەوام بیر کاتەوە. غیر مائل مع لذة المدح. لە کوێ مەدحیان کرد و مەدح لە کوێ بوو مەیل نەکا بەلای ئەوێدا مەیل نەکا بەلای ئەوێدا ولا ألم الذم چ زۆر جێژی لە ئەلەم و ئازاریەوە نەبێ خەڵک زەمی بکەن قائما بما يحتاج إليه من أسباب معونته هەرچی سەبەب و هۆکار هەیە دەستی پێوە بگرێ لەو ئەسبابانەی مەعونەتی دەکەن یارمەتی دەدەن بۆ گەیشتن لا تستفزه المعارضات معارضە و بەربەرەکانی و بەرامبەر ئیستیفزازی ناکەن و دەفعی ناکەن و لە سەواب و ڕوشدی خۆی دووری ناخەنەوە. شعاره الصبر ئەو شیعارەی بەرزی کردەوە ئارامگری وراحته التعب اللە اکبر پشووی ئەو ماندوویەتیە شعاره الصبر وراحته التعب. محبا لمکارم الاخلاق، ئەخلاقی بەرزی خۆش دەوێ، حافظا لوقته، کاتەکانی دەپارێزێ، لا یخالط الناس الا علی حذر، تێکەڵی خەڵک نابێ بە وشت و وریاییەوە نەبێ. كالطائر الذي يلتقط الحب بينهم. خاصی هەبێ، تایبەتمەندی هەبێ لە چاو بەنی جنسەوە، حەزی نیە وەکو ئەو خەڵکە بێ. وفی ذلک فلیتنافس المتنافسون. غیر مرسل شیئا من حواسه عبثا بۆ گاڵتە و بۆ گەپ هیچ کام لە حەواسی خۆی هیچ کام لە ئەندامەکانی خۆی بە گاڵتە بەڕەڵا ناکە تەمەشای شتێ ناکە تەماشاکردنی سوودی نەبێ ئەو گوێی هەڵناخە بۆ شتێک کە سوودی نەبێ ولا مسرحا بەڕەڵای ناکا خواطره خەیاڵەکانی فی مراتب الکون لە مەرتەبە و پلەکانی کەون هەر بە خەیاڵ بچێتە پلە بەرزەکان. وملاک ذلک ئەوەی هەموو شتانت بۆ کۆ دەکاتەوە هجر العوائد هەجر کردنی ئەو هەموو عاداتی خەڵک پێوەی گیرۆدەن سێژەم و هەسەعات خەو و پیاسەی ئێواران و عەسرە چای و دانیشتن بە دیار میوان و هجر العوائد وقطع العلائق الحائلة بينك وبين المطلوب قەتعی هەرچی لەم پەر و بەربەستیشتە بەربەستیش کە لە بەردەمت. انتهى كلامه قسەکانی تەواو بوو رحمه اللە فما اجمله ذکرا وتبصرە بەرچاوڕوونی و بیرهێنانەوەیکی چەندە جوانە. اللهم يسر لنا تعظيم العلم وإجلاله واجعلنا ممن سعى له كذلك فناله اللهم إنا نسألك علما نافعا ونعوذ بك من علم لا ينفع اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وعملا اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معصيتك خوایە ئەوەندەمان لە خەشیەت و ترسی خۆت بۆ ببڕیەوە کە بەهۆی ئەو خەشیەوە لەمپەر و حائیلێک بخێ نێوانی ئێمە و تاوان ئەو ترسەت نەهێڵە تاوان بکەین ومن طاعتک ما تبلغنا به جنتک ئەوەندە تاعەت و گوێڕایەڵیش بۆ بڕی بینەوە و بۆمان ببڕیەوە کە بمانگەیەنێتە بەهەشت ومن اليقین ئەوەندەشمان یەقین بۆ ببڕیەوە کە تهون به علينا مصائب الدنيا بەهۆی ئەو یەقینەوە مەسائب و زەحمەتیانەی لە دنیا بەسەرماندا دێ ئاسان بن لەسەرمان زۆری گوێ نەدەینێ اللهم متعنا بأسماعنا وأبصارنا وقوتنا أبدا ما أحييتنا خوایە سەمع و بەسەڕ و قوتمان بپارێزی تا ئەو کاتی دەمانژێنی واجعله الوارث منا دوای ئەوەش بیان ئەو سەمعە بەسەڕە ساغە ئەو قوتە پارێزراوە بکەینە میرات و بۆ دوای خۆمانی بەجێ بێڵین اللهم لا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا ولا إلى النار مصيرنا ولا تسلط علينا من لا يخافك فينا ولا يرحمنا آمین آمین الحمد للە رب العالمین بەڕێزان خوشحاڵم و مدەیە لە خزمەتتاندا بووم داوای لێبوردنم هەیە لە کەم و کوڕی لە جێگایەک قسوڕمان هەبوو بێ گردنمان ئازا کەن و دوعای خێرمان بۆ بکەن السلام علیکم ورحمة الله وبرکاته.